تەماشاکە تەماشاکە واو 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 ئەوە چەندە؟ کورە نابینێ دەست نابە ها نابینێ ها چیەکەم؟ تەماشاکە تەماشاکە واو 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 تەماشاکە فادي هيك تمشاكا تمشاكا تمشا اي مستر ثاني عمرو عساك الشربكي تمشاكا تمشاكا بەرە نابینێ حەز دەکا مەجی بە قوکان هەرێستا بۆ ئێمەش مامەمراکە نەبوو لەسەر سنوورەکە ڕاوەستا بوو. ئێمەش بە پاسکلەکە بێداتی خەریک بۆ چە ئەو بەری سنوورەکەوە. ئەو تەقە ژوی بوو لە بە ئێمە نەبایان کوشت. ڕاست دەکە کاک سەتەلای، ئەگەر لەبە کاک سەتەلایت نەبایە دەیان کوشت. پاسکلەکە ئەوە تۆ لە چیەکەی کۆ پاسکلەکە؟ باشت بیبە. چۆن توانیویەتی پاسکلێ ببا؟ یانی ناموسیم نەبردووە؟ باشە وەرە ئێستا لەگەڵی دەچی. پێشی دەڵێم بە ڕۆژ کاری من نییە، ئیلا بە شەو کاری منە بچم هەواڵەکانیان بۆ گێڕم. من ئەم گوندە بەجێ دێڵم، تەواوی گوندەکانیان ناوچەیە بە دوای مندا دەگەڕێن. دەی بڕۆن دەی، ئێستا پاسکلەکە نێن من لەم گوندە دەڕۆم. بڕۆن پێی بڵێن من دڵم بەم گوندە سوتاوە لێرە ماومەتەوە. دە بڕۆن دەی، ئێستا پاسکلەکە نێنن سەتەلایتەکەشی لە خۆ دەکەمەوە. دەی بڕۆن دەی. پاسکیلەکە برکە برکە برکەن برکە دەست بە برکەن وەرن لە وەرن وەرن. زۆر زۆر سەلامی لێ کردی گوتی سەد ئامان سەد ئامان گوندەکە بەجێ نێریتن. چی گەیکوت؟ کوان مناڵەکان؟ مناڵەکە لەگەڵ کوڕە بێقۆرەکە چوون ئەلغامی کۆکەنەوە. چی لەگەڵ کوڕە بێقۆڵەکەی؟ ئەوەی لەگەڵ وی ئیش بکات لەگەڵ من ئیش ناکات. من ئیتر ئەمڕۆ ئەلغامم ئەلغام ناکڕم. تێگەیشتی؟ ئەوەی ئیش لەگەڵ وی بکات ئیش لەگەڵ من ناکات. ئەوەی لەگەڵ من ئیش بکات بەیان دەچین بۆ مەیانی پوکە. بڕە دەی پێیان بڵێ ئەوەی لەگەڵ من ئیش ناکات خواحافیز خواحافیز دەی بڕە. تۆ بۆ ئەگری؟ کاک سەتەلای ئەمن لەگەڵ ئەو جەماعەتم دەمەمانە کاک ئیسماعیل ڕاست کاک ئیسماعیل گوتە دووبارە ئەمن ئەمن گوتە من هاتمە باسکل ڕاست کاک ئیسماعیل دوتان عەل لە مندان من گوت بۆ لە من دەدەن ڕاست گوتم ئەوە بۆ مەگرە ما وەرە دامگرە وەرە بڕۆ بمێنە خوار بڕۆ بمێنە خوار دەی بزانم. جەماعەت بڕۆنەوە بۆ ماڵ سبەینێ بۆ مەیدانی پوکە. دای بڕۆن بڕۆن دای بڕۆن بڕۆن دای. ماشینەیشکە بەڵا چێ بەسەردا دێ. کێ وەی گوت؟ ئەو کوڕە بێ قەرە گوتی. کام سەیارە؟ ئەم سەیارە بە قورعان بە قورعان بە قورعان. درۆ ناکەی؟ نا بە گەشتە خۆم دەست ئەو لەگەڵ خوشک و براکەش چوو. پەیداکەم دەی بڕۆ دەی بێدەنگ بن بێدەنگ. سلام علیکم. ها بکاک سەتەلایەتێ ناردیە دە خزمەتدا گوت بدە تۆ سبەش دانەک بۆ ئەو کوڕە بچووکە دەهێن. لا چۆ ها وەک ئەمری کاک سەتەلایەتیە. خواحافیز. گوت سبەش ئەک بۆ ئەو دانەک بۆ ئەو کوڕ بچووکین دەنێرم. پێکەم بە سێ ژمارە ئەڕۆم one two بڕۆن دەی بڕۆن two دەی بڕۆن three get down get down get down get down get down get down وەرنە پێش وەرنە پێش وەرنە پێش ئەوانەی وا لێرە ماونەتەوە با لەگەڵ من بێن بۆ کاک کن کاک مستەر هەر لەوێ ڕاوەستن لەوێ قسەی زۆری لەگەڵ ئەکەم ئەلغامەکانی پێ دەفرۆشن دەی بڕۆن دەی. Hello mister, how are you? Hello زەهرە مار و قوزە القور بۆ بە زمانی بنیام قسە ناکەی؟ کاک ئەحمەد جان چی ئەڵێی؟ ئەمڕۆ پارە لەناو هەلۆ مەلۆدایە، هەلۆ مەلۆ نەڵێم کەس جوابی سڵامەکەم ناداتەوە. ئەو مناڵانە دەبینی وا لەگەڵ من ئیشەکەن؟ هەر وا ئەزانن تۆ خارجی نا کەس نازانێت تۆ کوردی. ئەمریکی وا خەریکن دێن. دوو okay بڵێ تەواو پێش ئەکەویت. It's okay mister. How much win? How much win mister? کاک ئەحمەد ئەمڕۆ بە چەند دەیکڕی؟ چەند دانەت هێناوە؟ 96. 96؟ خۆ تۆ جاران دە پانزە دانەیەکت هێنابوو چۆن ئەمڕۆ 96 دانە هێناوە؟ کارت بەوە نەبێ بە چەندە دەیکڕی؟ 22 دینار یەک فلس زیاتر نایەم. بەڵێ 22 دینار؟ گاڵتەمان پێ ئەکەی؟ خۆ تۆ جاران پارەت زیاترت دەدا ئێستا بۆ وا کەم بوو؟ ئەو ئەلغامانە دەزانم مەگەر نازانم هەر دانەی 2200 دینار لە عێنی وەردەگرن. ئەو مستەرانەش دەزانم چەند پارە وەرەگرن تەنانەت تورکە سەیەکانیشیان هەر پارە وەرەگرن بەقەد 50 نەفەری ئێمە تەنانەت قوتی نانیشیان ئەدەنێ ئێستا تۆ کوردێکی کاکە یارمەتیان بدە هەژارن. وە لەگەڵ من چەقە چەقەکەی پێم خۆشە یارمەتیت بەم ئەیفرۆشی نایفرۆشی کەیفی خۆتە ئەوە مستر بچۆ پێی بفرۆشە مێشکی سەرە بردم. تۆزێک زیاترمان بۆ وەربگری ئۆکەیە. دە بڕۆ لێم بۆکەوە مێشکی سەرە بردم هەر دەفعەیە دێی مێشکمی تێکداوە بەدبەختیە. Okay thank you very much mister. وەنە خوارێ وەنە خوارێ. Okay okay هەموو شتێکم جێبەجێ کرد باشە منداڵانە کەوەی شوپێ قۆرجی خۆم دڕاند تا کاری ئەوم جێبەجێ کرد ئەگە من نەبامێ وە چتان دەکرد. کاک سەتەلایت ئەو جەماعەتە هاتوون بۆ منداریان دیتن کوانێ؟ ئەوەتەنە زۆر لەسەر ڕاوەستاینە. ئۆی برام سەتەلایت بەشی عەرزی ئێمە چی لێ هات لە بەیانیەوە ساتلین. یەک دەقە ئێستا دێمە خزمەتتان یەک دەقە. من چووم قسەی تایبەتیم لەگەڵ کرد تاکو ڕازیم کردووە هەر ئێستا ئەچنەوە ماڵ بەخۆ بە سەبەتەکانتان کاک پەشێوتان ئەگە دەنێرم نوێنەری منە هەر دەچن ئەلغامەکان دانە بە دانە دەیبەن بۆ مستەر ئا مستەرە پرس درێژەکەی و پرچی لە پاشەوە بەستووە دەیبەن ئەلغامەکانی بۆ دەبەن پارەی خۆتان وەردەگرن. کورە کاکە ئەی بەشەکەی من چی ئەمێش هاتلم کاکە. کاک حاجی چەند منداڵت هەیە؟ کورە کاکە ئەوە دە ڕۆژە خەریکە گاڵتەمان پێ کرد لەسەر عەرزەکەی. بەسەرچاو بەسەرچاو تۆ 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 لەگەڵ تۆ لێ غادەن دەی ئاگاتان لە خۆتان بێ. بابا ئەوانە چییە نیوە خۆ قۆلی نییە. چیەڵێی بابا ئەوانە ترسیان لە ئەلغام شکاوە لە هەموویان باشترن. بەشەکەی بە چی؟ ئەی تۆ چەند دانەت دەوێ کاک کەریم؟ برای بەشەکە بە چی وەعدی داینێ؟ باشە پێنجیش بۆ تو دەنێرم. تۆ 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 لەگەڵ تۆ غاردە. هەی زوو ئێستا ئێوەش تۆ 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 بڕۆن بۆ سەر زەوی کاک کەریم دەی بڕۆن دەی ئاگاتان لە خۆتان بێ. کاک سەتەلایت کاک سەتەلایت ئەو تەرسالە بجێگا. پەشوانکە لە منداڵەکان بێستا دێمەوە. کڵاکەم کڵاکەم. زۆر سپاسی تر نا بابا عیبە من لە خزمەتدام. ئاگنی خان ئەمڕۆ ڕۆژێکی زۆر گرینگە بۆ من. ناوی من چۆن ئەزانی؟ پێویست بەو کارانە ناکا ئەمڕۆ ڕۆژێکی زۆر گرینگە بۆ من. بۆچی؟ بۆچی؟ ئەم پاسکلە بینی؟ ئەوە یەکەم جارە ئاوی پێ بردرێ ئەویش بە بۆنەی تۆ. ئەو پاسکلە ها مەبینە جاران بەس بەم پاسکلە ئەو گوندانە بووکیان پێ ئەبرد. کاکە بیە خۆم ئەیبەم. نا ئەو قسانە چیە فەرموو لە خزمەتدا. لە کاکە چ خەبەر خەبەر بەرێکی بۆ ئێمە نییە؟ نەوەڵا. یعنی هیچ هەواڵێک پشگوێ نەکردووە؟ کاکەم ئیتر کاکەم ئیتر قەت هەواڵ نادا. بۆ؟ دوو جار کاکەم پێشگۆیی کرد هەر دوو جارەکە بەڵای قورسمان بەسەرا هات. بەڵای چی؟ یەعنی ناتەوێت جوابم بدەیتەوە؟ بێنەوە ئەوانە خۆم ئەیبەم. نا من هەرگیز لە خزمەتدامە حەیبە ئەو قسانە مەکە. ئەوە شکانییە؟ بەڵێ. ئەی بۆ کەس ئاوی لێ نابا؟ کەس ئاوی لێ نابا بەس من ئاوی لێ ئەبەم. بۆ؟ ئاخر خەڵکی ئەم گوندە ئەڵێن ئەم کانییە پیسە و نەگبەتی ئەهێنێ. بۆچی؟ چونکە پار سێ مناڵی ئەم گوندە چونە قوڵ قوڵایی ئاوەکەوە بۆ ماسی سوور ئەگەڕان تاکو ئێستا هیچیان دیار نەکەوتونە پێم وایە خنکاون. بە گیانی دایکم چومەتە ناو قوڵ قوڵایی ئاوەکەوە زۆر ماسیم دیوە تاکو ئێستا یەک مناڵم نەدی لەناو ئەو ئاوە. زۆر قوڵە؟ زۆر. ماسی سووری تیایە؟ بەڵێ زۆری تێدایە بەو دوو چاوانەی خۆم بینیومە. بەڕاستی دیوتە؟ ئەی چۆن باوەڕم پێ ناکەی؟ ئەتوانی بچیتە قوڵایی ئاوەکە؟ بەڵێ هەر ئێستاچ. ئەتەوێ بۆت بێنم؟ بۆ برا بچووکەکەم ئەڵێم بۆ چای زۆر باشە. ڕاستی ئەمەوێ شتێکت پێ بڵێم دڵت لێم ناشێ؟ نا. من ئەمەوێ شتێکت پێ بڵێم تۆ کە خەڵکی هەڵەبجەیت هیچ کەس ناناسێ عەینەن خۆت بێت وەک من و تۆ بێ دایک و باوک بێت هیچ کەس و کاری دەبێت ئێستا دوو برا شێ بێ قەی ناکا. بۆچی ون بوون؟ ناوەڵا کەسم لێ ون نەبووە بەس ئەمەوێ ئێستا شتێکت پێ بڵێم من چەند ساڵە بە دوای کچێکی وەک تۆدا دەگەڕێم عەینەن خۆت بێت. نا ڕاوەستە بۆ کوێ ئەچی؟ ئێمە لە خزمەتداین هەر ئێستا ئەچمە ناو ئاوەکە هەر لە بەخاتری تو. کۆ ناتەوێ مان سوورت بۆ بێنم؟ ئا تەماشام کە ئەو ڕۆیشت. ڕاوەستە ڕاوەستە ئەو بۆ کوێ دەچی؟ بڕۆ بڕۆ براکەم هات. وا برا. ها وەتا ئێستا دێ. ماسی سووریش بۆ گرم. خەبەری؟ زانم بۆچی خەوت لێ ناکەوێ. کەی لێرە ئەچین؟ نازانین کەی لێرە ئەچین؟ ئەو مناڵە بخەم لا بەشکم خەوم لێ بکەوێ. تا مناڵەکەت خۆش نەوێ خەوت لێ ناکەوێ. چەند کەڕەت پێم وتی ئەو مناڵی من نییە. مەڵێ مناڵی من نییە. مەڵێ مناڵتە. هەر ئەم قسانەت دەکرد شەوانە بەنی پێ ئەکراوە و لە خەوا بە ڕێگادا ڕۆیشت. گوتیانە.